عزیز و خۆشەویست گەڕام و خدمەتان بۆ پێشکەشکردنی ئیدامەی بەرنامەی و هەوتۆی تەلەڤیزیۆنی پەرتۆ لەم بەشە لە بەرنامە عەبدوڵڵا دارابیمان لەگەڵا و توێژەکەین سەبارەت بە ڕێفراندۆمێکە لە ساڵی 1358 بۆ تەثبیتی جمهوری ئیسلامی و ڕێدان بە قانونی ئەساسی جمهوری ئیسلامی. پێشەوەی پرسیارەکانم مارەستە بکەم، هاوڕێ عەبدوڵڵا دارابی ئەگەر دەنگی بنەویسی زۆر خۆشاتی بۆ بەرنامەی تەلەڤیزیۆنی پەرتۆ. سپاس دەکەم، سپاسی هەموو گۆگرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی پەرتۆوەکەم. زۆر سپاس بۆ تۆش. هاوڕێ عەبدوڵڵا دارابی هەروەکو ئاگاداری لە ڕۆژی 12 فەروەردینی ساڵی 1358 لە ڕێفراندۆمێکا بۆ تەثبیت و بەئیسا حاکمیەتی جمهوری ئیسلامی و تەثبیبی قانونی ئەساسیەکەی خەڵک هاتنە مەیدان و بە ئیسلا لە سەراسەری ئێرانە ڕێیان بەم مەسەلەدا. حەزەکەم لە زبانی ئەوە ببیسم بۆ بینەرانی تەلەڤیزیۆنی پەرتۆ تەوزیح بدەیت کە هەروەکو ئاگاداری خەڵکی کوردستان لەم تاریخەدا و بۆ مناسبەتانە نەیەکی زۆر قورس و قایمیان بە جمهوری ئیسلامیدا و لەم ڕێفراندۆمە شرکەتیان نەکرد. و لەم رابطەدا ئەگەر ئەم جەریانە سیاسیانە کە دەخیل بوون لەم دەورانەدا چۆن بوو، بۆچی لە کوردستان نەیدرا بە هەم حاکمیەتی جمهوری ئیسلامی هەم قانونی ئەساسیەکەی، بۆیە مەسەلە چی بوو؟ بەڵێ هۆکەیەوە بوو کە خەڵک ڕژیمی شار ڕوخان بەوە کە ئازاد بێ، خۆشبەخت بێ، ژیانێکی خۆشی بێ لە دەستی دیکتاتۆری و مەترسیە کە بووی لەو کاتا لەبەر برسێتی و هەژاری و نائەمنی ژیان و کۆمەلگا بەلاخەرە ڕژیمی شار ڕوخان و ویستی لە دوای ئەو ڕوخانە بەم شتانە بەم خواستانە بگا کە لێرە من هەروە بە کورتی شارم پێکرد. بۆیە خەڵک خۆی ئامادە کردو بۆ دوای ڕوخانی ڕژیمی شا قودرەت و دەسەڵات بەدەست خۆی و بێ لە کوردستان. ئەما و جیاوازیە بوو کە لەگە شوێنەکانی دیکا بوو. خەڵخۆی ئامادە نەکردبووەوە کە ئەم ڕژیمە بڕوخێنە و ڕژیمێکی تر ئەینی هەمان بەڵام بە ناوگەلێکترە و بێتە سەر حکم و بێخەرە هەمان زۆر و هەمان فشار و هەمان قوڵدوڕی و هەمان هەژاری و برسێتی بە خەڵکی کوردستان تحمیلکە. بۆیە خەڵک خۆی ئامادە کرد بۆ ئازادی، خۆشببختی، بەرابەری و ڕوفاه. وە لەم کاتدا خەڵک خەریکی ئەمە بوو، خەریکی سازماندانی خۆی بوو بۆەوە کە بتوانێت لەسەر پێی خۆی بوێسێ و خواستەکانی خۆی بەدەستی خۆی سازمان بدا و جێبەجێکا و بیباتە پێشێ دوور لە هەر چەشنە زوڵم و ستەمێکە تا ئەو کاتە لەلایەن ڕژیمی پاشایەتی و ڕژیمەکانی پێش پاشایەتی دەورانی قاجار بە شێوەگە جۆرا و جۆر لێیان کراوە. خەڵکی کورد خەریک ئەمە بوو، ئۆتە خەریک ئەمە بوو دقیقان فەرق و جیاوازی بوو لەگە شوێنەکانترا. شوێنەکانتری بۆ هەمان خاست و بۆ هەمان داخوازی ئینقلابیان کرد و ڕژیمی شایان ڕوخان. بەڵام بەم چەشنە کە خۆیان ئامادەکەن کە دەسەڵات بەدەستیانەوە بێ، وەکو کوردستان شورا دروستکەن، بنکەی مەحەلا دروستکەن، هێزی نظامی بۆ تامینی ئەمنیەتی کۆمەلگا دروستکەن و تەلاشکەن بژیوی خۆیان و قسادی خۆیان و بەرهێنانی خۆیان بەلاخەرە سازمان بن و بیبەنە پێش. ئەمە لەو شوێنان نەبوو و سەرپەرشتی ئەمەش بەڕاستی حزبێ وەکو کۆمەڵە کردی کە لەو کاتا کۆمەڵی کۆمۆنیست بوو و لەگەل هەموو چەپ و ئازادی خوازان لە کوردستان قۆڵیانی هەڵماڵی و خەڵک بە تەواو مەعنا ئەم شتەی بەشتی خۆی دەزانی و هاتە مەیدان و هەواهەنگ لەگەل کۆمەڵام کارێکی. بۆی ئەڵێم کۆمەڵە بە مانای واقعی کەلیمە ببوونەوە کە کۆمۆنیستەکان سەرپەرشتیانە کرد، ببوونەوە کە کۆمەڵی کە کۆمۆنیستەکان ڕەهبەریانە کرد، هەدایەتیانە کرد. کۆمۆنیستیش خاصیەتی کۆمۆنیسم و کۆمۆنیزمون ئەساسەن بۆ تەغیرە، بۆ ئەوەیە کە تەغیر بە نەفعی ژیانی خەڵک ڕوو بدا لە کۆمەلگاوەتە ناوی کۆمۆنیستە ئەمە بێتە زێهنی ئینسانەکان، یانە خۆشی و بەشارەت بێت، جێی دیکتاتۆری و نائەمنی و بەدبەختی و فەقر و فەلاکەت بگرێ. ئاڵ و گۆڕکردن فقط بە ڕاهبەری کۆمۆنیستەکان ئەتوانێت سوورەت بگرێنە. کرێکاری کۆمۆنیست ئەگەر لە ڕاستی هەر جەریان و خەباتێکۆ بێ و بەهێز و مختەدر بێ ئەتوانێت ئەو شتە ئەو کارە بکە کە خەڵک پێی خۆشە، ئەو کارە بکە کە خەڵکی انقلابی بۆکە، ئەو کارە بکە کە خەڵک دێتە مەیدان و سینەی بۆ سپەرەکە و لە هیچ چەشنێک لە هیچ چەشنە زۆر و فشار و تعدیەک سڵناکە تا بە مەقسەد نەگا. ئەمە ئەو اتفاقە بوو کە لە ساڵی 1350 حوتاوەتی ڕژیم ڕووخا
ئیدامەی بوو وەلەو کاتا کە جمهوری ئیسلامی کەمتر لە ساڵێک لە تەمەنی تێپەڕی کرد بوو هات ڕفراندۆمکە خەڵک ئەو کاتە بە خواستەکانی خۆی ڕێیدا ڕێی نەیوت بە جمهوری ئیسلامی جمهوری ئیسلامی لەگەر ڕژیمی سەڵتەنەتە فەرقیان نییە تەفاوەتیان نییە بۆیە ئێمە بە هیچ شێوەیە بە چنگ و نان و دفاع دەکەین لەوەی کە تایسە بەدەستمانی هێناوە بەوە بە هیچ چەشنێک ئێمە ناچینە ژێرباری هیچ نەوعە زڵم و زۆر و وستەمی ڕژیمی ئیسلامیۆکە لەلایەن دەوڵەتانی زلهێزۆ تحمیل کرابوو بەسەر خەڵکا و فرۆشتیان بە خەڵک بە کۆمەکی ناسیۆنالیزمی ئێرانی کە لەو دەورە برەخەرە دەسەڵاتیان بوو لەسەر تاسەر ئێرانەوە هێزیان بوو توانایان بوو بەڵام ئەوان شانیاندا ژێرشانی جمهوری ئیسلامی و بە کۆمەکی وڵاتانی زلهێز توانیان تەحمیلیکەن بە خەڵکی کوردستان ئیستا تماشا کە خەڵک چ کارێکی کردو دوای 43 ساڵ. زۆر سپاس بۆ تەوزیحەکانت عەبدوڵڵا دەرابی تۆ ئیشارەت کرد بە تەوەجهبەوەی کە لە کوردستانە هەرچەند تەجاربی کاری سیاسی و بوونی ئەحزاب و ئەمانە لەو ماوە کورتە زۆر دیارە شکڵی نەگرت بوو ئاوا وجودی نەبوو و دیارە لە سەراسەری ئێرانیشە جەریانە و ئەحزابی چەپ و شەخسیەتە و منفەردینی چەپ زۆر بوون بەڵام پرسیارەکەی منەمە چۆنە لە کوردستانە لەو ماوەکەوەیە هەرتۆ وەکو ئێوە ئیشارەتان کرد جەریانای چەپ و کۆمونی وجودیان بوو کە دەور و نەخشیان جێڕا کە لە کوردستانە خەڵک متەوەجێەوە بکەن کە نەچنە پشت تەثبیت و ڕێدان بە جمهوری ئیسلامیەوە و ڕێفراندۆمی کە لە سەراسەری ئێرانە بەرگودارکرا حەزەکەم ئەمە زۆرتر تەوزیع بدەی ئەم فاکتۆرە ئەسڵی و ئەساسیانە کە لە کوردستانە تاسیری بوو و خەڵک نەچوونە پای ئەم ڕێفراندۆمە تاسیری ئەم نەچوون و شرکت نەکردنەی خەڵک لە کوردستان لەسەر کولی جامعی ئێران و ئازادیخواهی ئەو دەورانە چ دەور و نەخشێکی بوو؟ دەور و نەخشی زۆری بوو و تاسیری بوو حتا لەو کاتا کە ڕژیمیان فرۆشت بە خەڵکی ئێران و تەحمیلیان کرد و ڕژیم جمهوری ئیسلامی خۆشی دوایەوە کە تەحمیل کرا بە جامعە هێریشی بر بۆ خەڵکو و کوشتاری دەستجەمعی لە هەموو شارەکان و لە هەموو مەناتقا ڕێخست بەڵام خەڵ لەسەر خواستەکانی خۆیان سوور بوون و چوونە پێشەوە و خەڵکی کوردستان و خەڵکی سەراسەری ئێرانیش خواستی سەرنگونی ڕژیمی پاشایەتیان بە وجود هێنابوو شکلیاندا بوو و ڕژیمە ڕوخانە بوو بەڵام خەڵکی کوردستان خەڵکێ بوو بە ڕەهبەری و ڕێنوێنی کۆمۆنیستەکان هاتبوو ئەو ڕادە ئەلبەتە ئەمە مەبەستمۆنیە کە ئەو بە 1 ساڵ ئەم شتە خولقا خەڵک بۆ ژیانی خۆی مەسەرێکی کوردی ئەژە ساحەکی مەقی دەدارێ نازانێت خەڵک بۆ ژیانی خۆی چاک ئەزانێت چۆن بژی چی بکە چی نەکە حتا ئەگەر کەم تەجروبەیش بێت بەڵام مهم ئەوەیە لەو تۆندپیچە سیاسیانە لەو مەراحەلا کە پێڵێن مەرحەلەی ئینقلابی لە ڕۆژات دەیان و دەیان جار ئاڵوگۆڕی جۆرا و جۆر بەسەر کۆمەلگا دێت چون ئەحزابی جۆرا و جۆر کە نمایەندەی طبقاتی معەن وەکو طبقەی کارگەر وەکو طبقەی سەرمایەدار هەوڵەدەن کە خۆیان لە ئەریکەی قودرەتە بێڵنەوە بۆ ئەوە کە بەرنامە و نەقشەی خۆیان بن بەرەوە لە کوردستان کۆمۆنیستەکان بەڕێوەبەر بوون حەزبی دموکراتیش وجودی بوو حتا بەلەحاز تەجارب وەکو حەزبی 40 ساڵ لە کۆمەڵە زیاتر تەمەنی بوو تەجروبەی بوو بەڵام ئەو چوون حەزبێکی سەرمایەدارانە بۆ حەزبێ بوو کە لە مەنافعی برژواکانی کوردستان دفاعی کرد دەرنەتیجە هەر لەو کاتا دوو جار سەفەری کرد بۆ قوم و بۆ تاران بۆ ئەوە کە خومێنی قبولی کا و بێلاخەرە بەشیان بدەن و جێگەیەکیان بکۆن بەڵام بە پێچەوانە کۆمۆنیستەکان لەو سەردەمار ڕێنوێنی خەڵکیان کرد کە شاهەنگی خەڵک بوون بۆ ئەوە کە ژیانێکی ئاسوودە و ژیانێکە واقعاً بە نەفعی خودی تەبەقەی کارگەر لە کوردستان و خەڵکی ئازادی خواست و ژنان و منداڵان بێت ئەمەیان بربڕێەوە ئەمە مەسەلەیەک بوو کە لە سەرتاسەری ئێرانە وجودی نەبوو ئەمە جیاوازیەک بوو فقط لە کوردستان بوو بۆیە خەڵک توانیت دفاع لە مافی خۆی کە و حتا توانیت تا 10 ساڵیش شەرکات حتا لە دەرەوەی شارەکانیش خۆی سازماندا و بلەخەرە کاری خۆی کرد و بە ئاسانی پاشەکشی نەکرد و خەڵک بە ئاسانی پاشەکشیان نەکەوە حتا ئیدامەیان داوە تا بێ ڕۆگەشتووە ئەو فەرق و تەفاوەتە ئەساسن ئەگەر ئێغراق نەکەم واقعاً بەخاتر ڕابەریەک بوو کە
کە نەخشە و پیلانی ڕۆژانە و دوورنمای داهاتوی ژیانی خەڵکی بەرچاو خست بوو و خەڵ دڵخۆش بووبەوە و قەلبەن دفاعیان لێکرد و بەهۆی ئەوە کە ئازانی کۆمۆنیستەکان لەگە ژیانی ئەوان تێکەڵن و هاتوونەتە مەیدان خەڵک لە هیچ شتێکی سڵی نەکرد. با من چەند نمونە بێن بکە بتوانی شارە خەڵ لەو کاتە جمهوری ئیسلامی گەرێکی بۆ ئەم کارە بکات هێرش کاتە سەر کوردستان خەڵک لە شارەکان دفاعیان کرد لە شارستانیەت و دفاعیان کرد لە دەسەڵات و حاکمیەتی خەڵک لە شوراکانە خۆیانوان چون لە سەرتاسەری شارەکانی کوردستان و دێهاتی کوردستانە شۆرا دروست ببوو و لە محلاتە کۆمیتەهای محلات دروست ببوو کە لە تەوزیع و ئەمنیەتی شارەکان و دێهاتەکانە نەقشی بەرچاوی بوو. خەڵک خۆی مسلح کرده بوو بەشێک لە خەڵک مسلح بوو بۆ وەکە ئەمنیەتی خۆی بپارێزێت. لەو کاتا خەڵکی مەریوان بۆ ئەوە کە بەرگری کان لە قەدەر قودەتی ڕژیم بۆ ئەوە کە بەرگری کان لەوە کە ڕژیم بێت کوردستان بگرێتەوە لە شاری مەریوان شارەکەیان جێهێ شارەکەیان خاڵی کرد تەخلیان کرد شارێکی عەزیم دەیان هەزار نەفەری لەو کاتا بە وەسیلەی خەڵک و بە هدایەت و حمایەتی کۆمەڵە کۆچی کرد و چووە دەرەوەی شار و چوو بۆ مەرزی بینی ئێران و عێراق و مدەتی 13 تا 14 ڕۆژ لەوێ بوو و هیچ وەخت مەلی نەدابەوە کە جمهوری ئیسلامی بلەخە تعدی بەسەرەکە. حتا لەو دەورا کە ڕژیم گەرێکی بوو چون بۆ یاڵێم ڕژیم فقط لە پادگانەکان مابوو تەواوی مەناتق بەدەستی خەڵکۆ بوو فقط لە پادگانمەکان ما بۆ ئەنە ئارتەش بوو. ئەمرا ڕژیم گەرێکی بوو بۆ وەسیلەی سوپای پاسداران و بە فەرماندەهی چەمران بێت کوردستان بگرێتەوە و بە قەول خۆی پاکی کاتۆ لە غایلە بەڵام خەڵک ژیانیان لەسەرەوەی هەموو شتێک ئازادی و خۆشبەختیە کە بەدەستیان هێنا بوو واقعا دفاعیان لێکرد و حیزبێکیش کە دفاعێکرد لەمەوە لەگەڵ خەڵکەکە تێکەڵ بوو و ئیتوانی بالاخره لەم مافەڕەوە دفاعکە کۆمۆنیستەکان بوو. ئەمە تەفاوەتی ئەساسی و سەرەکی بوو بۆ یەک خەڵک خەریکی ژیان بوو هەرچی مانع بووە لە بەرپێ خۆیان هەولێدا لای بات و ئەو کاتە کە لە نێو خودی کوردستانی شاجگە لە پادگانەکان ارتجاع و کۆنەپەرست و مفتیزادەیەکان بالاخره مسلح بوون لە بەرابەر خەڵکا وێسان لە چەندین شارە لە بەتایبەت شارە جنوبیەکان و بە تەوری خاز مەریوان براخە خەڵع سلاح کردن ڕان کە چوونە نێو پادگانەکان هیچێکیان بۆ نەکرا. خەڵک لەوە کە ئەبێ خۆی دەسەڵاتی بێ خۆی اقتداری بێ خۆی چارەنووسی خۆی دیاریکە بە هیچ شتێکی تر گویان نەیەدا و ملیان بە جمهوری ئیسلامی نەدا. ئەم خصوصیاتە و ئەم فاکتۆرانە کە لە کوردستانە عملیە کرد بۆ دفاع لەم دەستاوەردانە لە شوێنەکانی دیکەی ئێرانە بەداخەوە لەو کاتان نەبوو بەڵام خەڵک وەکو ئارەزوو وەکو تەمایل و وەکو شعار لە سەرتاسە ئێرانە ئەوە بوو کە ڕژیمی پاشایەتی بڕوخێ بدەزم و زۆر و نەجاتیان بێ خۆشبەخت بن بەختەوەر بن ئازاد بن بەڵام بۆ دفاع لەم دەستاوەردەکە بەدەستیان هێنا بوو نەیانتوانی وەکو خەڵکی کوردستان ئوستوار و محکەم ڕاوێستن بەربەرەکانی جدیکەن و لە هەموو تاکتیکەکانی سیاسی و نظامی بۆ بەرگریکردن لە هێرشی ڕژیم و بۆ ئیدامەدان بەخواستەکانی خۆیان پەرەی پێ بدەن. ئەمە لە بینی خەڵکەکانی دیکە ئێرانە غێری هەز کوردستان لە هیچ شوێنێکی تر بەرقەرار نەبوو و دلیل ئەسڵیشی وتم بەخاترەوە بوو کە خەڵکی کورد لە کوردستان ئەکسەرەتی خەڵکی کورد لە کوردستان هێزێک ڕەهبەریەکرد هێزێ هەدایەتێکە ئەوە هێزە کۆمۆنیستەکان. زۆر سپاس بۆ تۆزەحەکانە لە قسەباسەکانی پێشوودا عەبدوڵڵا دەرەبی ئیشارەت کرد کە حیزب دموکراوە حیزبێکی بۆرژوازی هەر ئەو زەمانە هێشتا جمهوری ئیسلامی زۆر تەسبیت نەبوو یا هێشتا زۆر هەموو حاکمیەتی خۆی تەسبیت نەکرد بوو. حیزبی دموکرات خەریک سات و سەودا بوو هاتوچۆی قومیە کردو بۆ لای ئیمام خومەینیوانە. پرسیارەکەی منەمەدا ئایا لەو سەردەمەدا لە مشەخەسەن لە رابطە لەگەڵ 12 فەروەردینەوە ئەو ڕێفراندۆمەی کە ڕایگیری دەکرا لە کوردستانیشا قسەکەی منەمەدا پرسیارەکەی منەمەدا ئایا حیزب دموکرات موافق و خەڵکی کورد شرکت کەن لەم ڕێفراندۆمەیە تەلاشی کرد بۆەوە کە کۆمۆنیستەکان و چەپەکان مانع بوون و خەڵکی کوردستانی دی لەو ڕێفراندۆمە شرکەتیان نەکرد؟ هاوڕێ ئابوجانەلان 43 ساڵ لەو ڕێفراندۆمە ئەگوزارێت و لەم 43 ساڵە خەڵکی هەر چوار پارچەی کوردستان بە چاوی خۆیان بە ئازموونی خۆیان بە ئەمالکردی ڕۆژانەی خودی مامزان دیویانە کە ئەوان
نەخوازیاری ڕەفعی ستەمی ملی، نەخوازیاری ڕەفعی ستەم بەسەر ژنانەوە هەن، و نەخوازیاری ئەوەن کە منداڵ و گەنج و نەوجەوان بەخواست و خواسی ویستی خۆی بگا و بتوانێت ئازاد و بەختەوە. ئەوان فقط شەراکەتیان گەرەکە بۆ ئەوە هاتوونتە مەیدان، ئیستا تەمەنیان هەچەبی بۆ هاتوونتە مەیدان کە لەگەل حکوومەت های مرکزی هەر وڵاتێک وەکو ئێران و عێراق و تورکیە و سووریە بالاخره معاملەکەن و ساد و سەوداکەن و بالاخره کارێکن کە بەشی خۆیان بدەن نەبەشی خەڵک. ئەوانە هیچ وەخت لە جەهەتی بەرژەوەندی کرێکار و زەحمەتکێش و ئازادی و بەرابەری ژن و پیا و خۆشبەختی منداڵ نەهاتون مبارز دەکەن و مبارزان نەکردووە و نایشی کەن. ئەوان دفاع دەکەن لە برژوای کورد. تۆ تماشاکە لە کوردستانی عێراق لە تووری 33 ساڵی ڕابردووە بە قسەی خۆیان 20% لە خەڵکی کوردستان بوونەتە ملیاردەر. ئەوان حزبی ئەو 20% نە تازە کەمتر لەوەش. بەڵام لە ئێرانە ئەم ئەتفاقە بۆ حزبی دموکرات نەتەنیا ممکن نەبوو کە بێتە مەیدان و بڵێ بە خەڵک نەخێر دفاعکەن لە مافی خۆتان، بەڵکو وتم لە ئەرزی یەک مانگە 2 جار سەفەری کرد، هەم لە قۆم ئەوە هەر ئیسش لە دنیای مەجازیات بەرەخە لە طریقی فەیسبوک و ڕسانەگەل ترۆتوە ئەتوانی بە عەکس و تەسویر و قسە و باسێکە ئەو سەردەما پارانەوە لە خومێن و لە بەیکیان وت و دەستیان ماچ کرد و زانویان بۆ خەم کرد و بۆی شەمانەوە کە بەشیان با بەشی نەدان و دەریکردن نەخێر. ئەوان هەرگیز ئەو کاریان نەکردەوە و هەرگیزیش نایکەن و حتا لە دوای ئەو دەورەشە تاوەکو ئەمڕۆ ئەفرادی بەرجەستەی و ڕەهبەری لە ڕەهبەری ئەو حیزبیان بە کوشداوە فقط لە ڕێگەی سات و سەودا و معاملە و ئەوە کە بتوانن بە دوور لە چاوی خەڵک بە دوور لە تەمایل و هەست و ویستی خەڵک بتوانن بلاخەرە لەگەڵ ڕژیمە بسازن. ئەوان بۆ ئەوە هاتون و ڕەبتیان بە ڕەفتی ستەمی ملیۆن نییە. ڕەفعی ستەمی ملیۆن ئەشە حەل بکرێوان بۆ ئەوە نهاتون، چون ئەگەرەوە حەل بیاوانش حەلە بن. مەسەلە ئەوە یانێ نەکتەنی ئەوان وەکو حزب دموکرات. زۆر سپاس بۆ تەوجیهەکانت عەبدوڵڵا دەرابی. وەختمان زۆر نەماوە. ئاخرین پرسیارم حەز دەکەم لە رابطە لەگەڵ ئەم ڕێفراندۆمەدا و شیرکەتی نەکردنی خەڵکی کوردستان و تاسیری ئەم نەوتنە دوای 43 ساڵ خەڵکی کوردستان تا بە ئەوڕۆ کە ئەم نەیەیان کۆت چ تاسیرێکی لە سەراسەری ئێران نابووە و چاوەڕوان لە داهاتووە بۆ ئەم مەسەلە چۆن یەبینی کە ئاوا ڕۆشن و ئەوەی کە دژ بە جمهوری ئیسلامی و لە هیچ مەراسم و ڕۆژای تاریخی جمهوری ئیسلامیە خەڵکی کوردستان شرکەتیان نەکردووە. حەز دەکەم تاسیری ئەمە لە سەراسەری ئێرانە لەم شرایطەی ئێستادا ئەگە بە کورتی باسکەی مەمنونە بوو. ئەو دفاع کە خەڵکی کورد لە 43 ساڵی ڕابردووا کردی، ئەو بوێریە و ئەو ئوستواریە و ئەو تەلاش و هەوڵ و تەقالا کە لە بەرامبەر جمهوری ئیسلامیە لە کوردستان لەلایەن کرێکار و زەحمەتکێش و ژنانی ئازادی خواز و گەنجانەوە کرا و نەتەنیا ڕژیمەکان قبول نەکە، هیچ کەشنە سیاسەتێکی ئەرتجاعی و قوانین ئەرتجاعیان قبول نەکرد و نەیەکی گەوریان وت ئەو نەگەورە ئەلعان نەی گەورەی ئەکسەریەتی کۆمەلگای ئێرانە. ئەمە یەکێک لەو تەئسیراتە مهمەیە کە ئەو کاتە خەڵکی ئێران بەم شێوە ئاگاه نەبوون کە واقعاً جمهوری ئیسلامی چه بەڵایەکیان بەسەردێنێ، بەڵام خەڵکی کورد و کرێکار و زەحمەتکێشی کورد و ڕەهبەری کۆمۆنیستی لە کوردستان پێش ئەوە کە ئەو کاتەکە ڕژیمەشان نهاتەوە بۆ ئێران و لە پاریزدایان نابوو بەلاخەرە بارۆشیانە کرد کە تەحمیلیکەن بە خەڵک خەریک ئەوە بوو کە واقعاً نەیەڵێم ڕژیمە دامەزرێنێ و بە گیانی خۆیان و بە خوێنی خۆیان و بەدانی سەدان و هەزاران گیان بەخردو دفاعیان کرد لە دەستاوەردەکان خۆیان. ئەو دفاع ئەمڕۆ لەسەر تاسەر ئێرانە نەقشنمایە، یانێت بە بڕوای من چرای ڕێنوێنی ئەو خەڵکە کە ئیسە شعارەدەن لە کوردستان چەشم و چراغی ئیران، ئەمە واقعەتێکە کە هەرگیز تاریخیە وقت لە تاریخا فەرامۆش ناکرێت کە ئەم ڕاوێستانەوە ئەم تەلاشە و ئەم بربەرەکانی جدیە کە وتم هەزاران کوشتەی لێکەوتەوە، هەزاران ماڵوێرانی و دەربەدەری و ئاوارەگی و بێنوان و ئاوی و فەقر و فەلاکەتی لێکەوتەوە. ئەلعان خەڵکی ئێران ئەکسەریەتی کۆمەلگای ئێران ئەو شتانە ئەڵێن کە خەڵکی کوردستان 43 ساڵەوە پێش
کردی و ئەنجامیدا و هێنای تا گەیشتە ئەمڕۆ. بۆیە ئیسا خەڵکی کوردستان لەلایەن خەڵکی ئازادی خوازیێرانەوە لەلایەن کرێکارانەوە لەلایەن زەحمەتکێشانەوە بەرەخرە معتەمەدترین و با ئەعتمادترین بەشی خەڵکی خەباتکاری سەرتاسەری ئێران معروفن و ئەمە لەم ئەبعادا جەهانی بۆ سۆ. ئەمە واقعەتێکە. ناسیۆنالیزم و ئەحزابی کوردیش دقیقاً بە پێچەوانەیەوە ڕسوا و ڕسواتر بوون لە عەرزەی سیاسەتا و حتا لەباری کۆمەڵایەتیشۆ. بمگرێکمەوە بڵێم کە واقعاً ئەم بەرهەمە ئەم حاصلی ئەم کارە ئەم شەڕێکە 20 ساڵ خەڵکی کوردستان کردی ئەلعان وردە خەریکە بەرەو ئەوە ڕواکە ڕژیمی جمهوری ئیسلامی بڕوخێنێ و ئەمران نەوەکو ئەو جار فقط ئوستانە لە سەتاسە ئێرانە ڕاوێستێت و دفاعکە لە مافی خۆی بەڵکو خەریکە بەرەوە ڕواکە کرێکاران لە ڕاستەوە و ژنان بە نەقشی بێنەزیر لە سەرحەی دنیا هاتۆتە مەیدان بۆ ڕژیم بڕوخێن ئەمڕا دوای ڕوخانی ڕژیمی جمهوری ئیسلامی خۆیان حاکمی چارەنووس و سەرنوشت و ژیانی دوا ڕۆژی خۆیان دوای جمهوری ئیسلامی بن. ئەمە شتە مهمەیە کە بەنظر من نەخش و تەسیریت خەڵک پێی ئەزانێ خەڵ لە شعارەکانیان تەکراریەکەنەوە خەڵ لە هاتوچوو و مراوداتی ڕۆژانیان لەگەڵ خەڵکی کوردستانە هەموو شتانە نیشانە دەن و وەتێکەری خەڵکی کوردستان و ماباقی خەڵکانی ئێران بەنظر من بە ئاشکرا و بە عینە دیارە بۆ هەموو کەس. زۆر سپاس زاور عەبدوڵڵا دارەبی، وەختەکەمان تەواو بووە. سپاس بۆ تەوزیحەکانت و بۆ بەشداری لە بەرنامەی ڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆدا. سپاس بۆ تۆ بۆ هەموو بینەرانی خۆشەویست. زۆر سپاس. بینەرانی عەزیز و خۆشەویست، بەم جۆرە هاتینە کۆتایی بەشە لە بەرنامەی ڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. داوەتەکەم بینەری ئیدامەی بەرنامەکان بن. کات و ساتێکی خۆشتان بۆ ئارەزوو بکەم و لە هەر کوێهان ساقی و سەلامەتیتان